سلاوی خواهی گەورەتان لێبێت هاوڕێیانم لەوانەیە پێنجەم لە کۆرسی زمانی تورکی ئیستانبولی دەچینە سەر بابەتێکی گرنگی زمانی تورکی کە بریتیە لە پاشگری کۆ لار لێر چۆڵ ئەکی واتە پاشگری کۆ لار یاخود لێر لار لێر وەکو تێبینیەکی بچووک تاوەکو کۆتایی ئەم کۆرسە لە خەیاڵتان دەبمێنێتەوە ئەویش ئەوەی هەر کاتێک لە نووسینی پاشگروشتەکان کەپیتال هاتبوو بۆ من ئەویان لار ئایەکەی بە کەپیتال نووسیوە واتە ئەو ئایە جێگیر نییە ڕەنگە بە شێوازی دیکەش دەربکەوێت بۆیە بە کەپیتال نووسیوێتی ڕەنگە ئەمە لار بێت و ڕەنگە لێر بێت باشە لێکە ناگۆڕێت ڕێکەش ناگۆڕێت بەڵام ئایەکە دەگۆڕێت هەندێک جار ئایە هەندێک جاریش ئێیە لار لێر بۆیە ئەمە بە کەپیتال نووسی وەک ئاماژەدانێک بەوەی کە ئەم پیتە شیاوی ئەوەیە کە بە شێوازی دیکەش دەربکەوێت پاشگری کۆ لە زمانی تورکیدا بریتە لە لار لێر چۆن بزانین لار یاخود لێر دەچێتە سەرناوەکان و سەرووشەکان یاسایەکمان هەیە ئەو هەشت پیتە دەنگی کە لەوانەی سێم خوێندمان لە بابەتی پیتەکانی زمانی تورکی وتمان هەشت پیتی دەنگدارمان هەیە دابەش دەبنە سەر دوو کۆمەڵە کۆمەڵە یەکەمیان پیتە قورسەکان بوون کاڵن کە بیتیم لە ئا ئ ئ و هەر کاتێک سەیرووشەکە دەکەین ئەم وشەیان بوون منە باوەرگرین کتاب وەرگرین سەیری کۆتا پیتی دەکەین کۆتا پیتی دەنگی سەیری کتاب دوو پیتی دەنگی تێدا یەکەمیان ئی دومیان ئا ئێمە سەیری کۆتا پیت دەکەین کۆتا پیتی دەنگی ئەگەر کۆتا پیتی دەنگی یەکێک بوو لە پیتە قورسەکان لە کاڵنەکان لەوانە ئەوا لار وەردەگرێت بەڵام ئەگەر کۆتا پیتی دەنگی وەکو بۆ نمونە کێدی کێدی سەیری کۆتا پیتی دەنگی دەکەین کە ئیە دوانی تێدا ئێ و ئی ئێمە کارمان بەوەی یەکەم نییە کارمان بەوەی کۆتاییە کێدی ئی کە یەکێکە لە پیتە دەنگدارە سووکەکان ئێ ئی ئ ئ هەرێکێک بێ لەوانە ئەوە لێر وەردەگرێت وات ئەویان دەبێتە کتابلار ئەویان دەبێتە کێدی لێر باشە لێرە نمونەی بە بوش و ئۆداوە کە لەوانەی ڕابردوو خوێندمان بەوەی ئاسانتر بێت لەلاتان بزانم چۆن وەریاتووە بوو خۆی وشەکە بووە بوو کۆتا پیتی دەنگی کە خۆش یەک دانی تێدایە و یەکێکە لە پیتە قورسەکان بۆیە لار وەردەگرێت بوون لار بوون لار بوڵار ئەم نەیە وەکو حاڵەتێکی تایبەتە خراوەتە سەری ئەگەنا خۆی لارە بوڵار شوو شونلار شووە خۆی کۆتا پیتی دەنگی وە لار خۆی تەنها لار و لێر وەردەگرێت بەڵام وەک وتمان بۆ بوو شوو ئۆ حاڵەتێکی تایبەتە ئەو نەیە چۆتە سەری ئەوە شتێکی شازە ئۆ ئۆن لار ئۆنلار باشە بوونبار واتە ئەمانە ئەمانە کۆمەڵێک شت لێتەوە نزیک بن شوندار بۆ کۆمەڵێک شتە هەندێک لێتەوە دوور بن واتە ناوەڕاست بێ ئۆنلار بۆ کۆمەڵێک شتەکەوالێتەوە دوور بن یاکن واتە نزیک ئوزاگ واتە دوور چۆق ئوزاگ واتە زۆر دوور بوونبار نێ بوونبار نێ ئەمانە چین بوونبار کپێک ئەمانە سەگن شوندار کپێک شوندار کپێک سەگەکان هەندێک دوورن سەیرکەن وێنەکە هەندێک دوورتری خستۆتەوە شوندار کپێک ئەوانە سەگن ئۆنلار کپێک ئەوانەیە چین سەگن چۆق ئوزاک باشە تەکیل واتە تاک چۆڵ واتە کۆ کتاب واتە کتێب بۆتە چی کتاب لار کتاب لار بۆچی کتاب لاری وەرگرتو بۆچی لەری وەرنەگرتووە چونکە کۆتا پیتی دەنگی کە ئایا پیتێکی قورسە بۆیە لار وەردەگرێت کز بابزانین کز چی لێدێ ئ یەکێکە لە پیتە سووکەکان یا قورسەکان یەکێکە لە پیتە دەنگدارە قورسەکان ئ کەواتە لار وەردەگرێت دەبێتە چی کزلار کوتو واتە قوتو کوتو چی وەردەکرێت کۆتا پیتی دەنگی کە ئوە پیتێکی قورسە لار کوتو لار سەیرکەن لێرە کوتو لار تەواوە تەلەڤیزیۆن ئۆ کە پیتێکی قورسە لار وەردەگرێت تەلەڤیزیۆن لار پەنجەرە واتە پەنجەرە پەنجەرە کۆتا پیتە دەنگێکە کە ئێە پیتێکی چیە سووکە کەواتە لەر وەردەگرێت دەبێتە چی پەنجەرە لەر کێدی وتمان پیتێکی سووکە ئی کێدی لەر کەی تاکە پیتی دەنگی کە تێدایە ئەوە پیتێکی سووکە بۆیە لەر وەردەگرێت دەبێتە کەی لەر ئزم واتە ترێ کۆتا پیتی دەنگی کە ئوە پیتێکی سووکە بۆیە لەر وەردەگرێت دەبێتە ئزم لەر واتە ترێیەکان بوڵار نەدیر بوڵار نێ ئەمانە چین بوڵار بەرداک ئەمانە بەرداغن یاخود بەرداکلار ئەگەر بوڵارەکەت بەکارهێنا تەنها دەڵێ بەرداک نابێ بڵێ بوڵار بەرداکلار باشە وەکو تێبینیەکی بچووک بوڵار بەرداک ئەمانە بەرداغن نابێ ئەمانە بەرداغەکانن بوڵار بەرداک وە دەشتوانی بە کورتی وەڵام دەیەوە نەڵێ ئەمانە دەتوانێت بڵێ بەرداکلار بەرداغەکانن بوڵار کیم
ئەمانە چێن بڵار ئەرەنجی ئەمانە قوتابین یاخود بڵارەکە لا دەبی حەزت دەکەی بە کورتی وەڵام دەدەیت تۆ دەڵێ ئەرەنجی لێر ئەمانە قوتابیەکانن یاخود ئەمانە قوتابین یاخود قوتابیەکان لێرە تێبینێکی پێداوین دوو تێبینی برینجی نۆت واتە تێبینی یەکەم سایلار لا و مقدار بلدیرن سپاتلارلا بیلیکته کولانولان اسملرده چول اکی کولانل ماز واتا چی واتا هر کاتیگ لگل ناویک لگل او نوانی که امده دار جماره هات بو جماره یا خود اندازه وکو اوچ واتا سه هات بو اوا لار لر به هیچ شوه یک ورنه گرد بو نمونه اویان اوچ چوجوک سه مندال نبه بلید اوچ چوجوک لر باشا اوچ چوجوک واتە سێ منداڵ تەواوە دروستە بەڵام ئەگەر وتیت ئوچ چۆجوک لار ئەوە هەڵەیە بە هیچ شێوازەیەك ناگونجێ بۆچی هەر کاتێک ژمارە هاتوو لە پێش ناوەکە ژمارە یاخود ئەندازە وەکو ئاز چۆک کەم زۆر ئەوانە هاتوون یاخود ژمارە هاتبوو هەر ژمارەیەک بێ یەک دوو سێ چوار فەرق ناکە هەر چ ژمارەیەك هاتبێ لە پێش ناوەکە بە هیچ شێوەیەك نابێت ناوەکە لار لێر وەربگرێت باشا وەکو تێبینی یەکەم ئوچ چۆجوک تەواوە تا سێ منداڵ نایڵێ سێ منداڵەکان ئوچ چۆجوکلار ناگونجێت بە هیچ شێوازەیەك ئوچ چۆجوک باشا ئیکی کالێم ئەویش بە هەمان شێوە ئیکی کالێم دوو پێنووس نابێ بڵێت ئیکی کالێم لێر هەر کاتێک لە پێش ناوەکە ژمارە هاتبوو ئیکی ئوچ بێش هەر ژمارەیەک بێتمان فەرق ناکات ئیکی کالێم تەواو نابێ بڵێت ئیکی کالێم لێر ئیکی کالێم لێر نابێت و ناگونجێت بە هیچ شێوازێک بێش بەرداخ پێنج بەرداخ تەواو ئاز کیشی کەسانێکی کەم یان چەند کەسێکی کەم باشە چەند کەسێکی کەم نابێ بڵێت ئاز کیشی لێر بە هیچ شێوازێک لێر و لار وەرناگرێن چونکە مقدار هاتووە واتە ئەندازە هاتووە و هەروەها ژمارە چۆک ئینسان زۆر مرۆڤ باشە نابێ بڵێت چۆک ئینسان لار هەڵەیە نابێت هیچ یابانجی هیچ یابانجی واتە بێگانە هیچ بێگانەیەك نابێ بڵێت هیچ یابانجی لار باشە هیچ یابانجی لار هەڵەیە ئەوە تێبینی یەکەمە تێبینی دووەم سۆن هەجەلەریندا هەجێ واتە بڕگا سۆن هەجەلەریندا ئا ئۆ و بڵوونان بازی یابانجی کەلیمەلەر لێر ئەکینی ئاڵرلار بەڵێ هەندێک وشەی بیانی هەن هەندێک وشەی بێگانە هەن کاتونەتە نێو زمانی تورکی ئەمانە حاڵەتێکی شازیان هەیە لە حاڵەتێکدا پێویستە لار وەربگرن لێر وەردەگرن لەندێک حاڵەت پێویستە لێر وەربگرن لار وەردەگرن واتە ئەمانە شازن بەپێی ئەو یاسایی سەرەوە باسمان کرد کە گوتمان ئا ئ ئۆ و لار وەردەگرن هەست با دووبارەکەینەوە ئا ئ ئۆ و وتمان چی وەردەگرن لار ئێ ئی ئێ ئ لێر وەردەگرن بەڵام ئەم وشانە کۆمەڵێک وشەن کەوا شازن لەو یاسایە بەدەرن پەیڕەوی لەو یاسایە ناکەن وەکو سات سەیر کن سات خۆی سات کۆتا پێکی دەنگی چیە ئایا ئا لە کاتێکدا بەپێی ئەو یاسایە بێ دەبێت چی وەرگرێت لار وەرگرێت بەڵام وشەیەکی شازە لێر وەردەگرێت لێر سات لێر نابێ بڵێ سات لار هەیاڵ لێر ئەویش بە هەمان شێوە هەیاڵ واتە خەیاڵ هەیاڵ ئا کۆتا پیتێتی لە جیاتی ئەوە لار وەربگرێ بەپێی یاساکە لێر وەردەگرێ هاڵ لێر هاڵ واتە دۆخ هاڵ لێر هاڵ واتە دۆخ لە کاتێکدا دەبێت لار وەربگرێت لێر وەردەگرێت چونکە شازە سیاحت لر سیاحت لر واتا سیاحت کان گشت کان رول لر رول کان الکل واتا کحول الکل لر اوج لری ورگیر تو شازه سیمبل او یا پیتی که خورسه دبوای لر ورگیری فلام دبیر اوج شازه لری ورگیر تو مثال لر مثال واتا نمونه ارنک یک منن هیا مثال لر مشغول لر پترول لر کتاب کالب لر ایدیال لر باشا امانه د کاتګ د بوای لار ور بګرم لریان ور بګرم چون کا شازم اشال د کی کلمه لری چول یا پالم اشال د کی کلمه لار وتا وشکان خواروا چول یا پالم با کینا کو چول وتا کو دفتر منه دفتر د بتا دفتر لر بو چی لر چون کا ا کو تپیتی پیتی کی سوکا ال بی سی ال بی سی وتا جلو برک کو تپیتی دنګی ا پیتی کی سوکا کوا تا لر ور دګرید بپی یاساکی سرەوە کە نووسیمانە بانکا بانکا ئا پیتێکی قورسە کە واتە لار وەردەگرێت لار بانکا لار بلێت کۆتا پیتی دەنگی ئێیە کە واتە لێر وەردەگرێت بلێت لێر چونکە ئێ پیتێکی سووکە ئێرکێک
Erkek e kota piti dengi piteki suka kavata ler verde gret erkek ler öğrenci i piteki suka kavata ler verde gret öğrenci ler sorun u piteki kursal lar verde gret lar buro buro lar piteki kursa ev ev piteki dengi tedek e piteki suka ev ler başa Film i piteki suka ler filmler. Balık lar suka ı korsa ı. Ecza ne e suka kavata ler. Eczane ler. Oda lar. Oda lar. Ekmek ler. Bulaşık ı korsa lar. Verde gireyim. Bulaşık lar. Bulaşık vata kapkacak. Ekmek vata nan. Oda vata jur. Kahve vata kava. Kahve ler kavakan park vata park parklar otel e suka ler valegre oteller numara lar vata jumarakan sandalye vata kursi sandalye ler orman vata darstan lar ormanlar kira vata kre kiralar çamaşır lar piyano lar suka o kursa kadın vatajın lar kadın lar jnakan lokanta lar paket ler patates ler aşa seyir kota piti dengi dekeyin eğer su bu ler var degret e o suka kanın e i e ü kota piti dengi ka ekek belemana ler var degret o eğer kurs bet lar var degret اما نه من تاوکو هره بود تاوکو هنه یکی دیگه بخواهتان دست بیرم خواهتان لگل بید